لە پارێزگای هەڵەبجا لە ڕێگەی کەمپینێکەوە هاوکاری بۆ زیان لێکەوتوانی زەمین لەرزەکەی ڕۆژهەڵات و باشووری کوردستان کۆدەکرێتەوە. کەمپینەکە سەرجەمچین و توێژەکان لەخۆ دەگرێت و بۆ ماوەی دەڕۆژ بەردەوام دەبێت. ڕاستیەکەی کارەساتەکەوانە دڵتە زیانە هەم واجیبی هەموو کوردێکە کە بتوانین ئەرگ بکێشێت هاوکاریەکانی بگەێنێتە برکەکانی کۆکردن هاوکاریەکانیان هیشەڵا بگاتە دەستیان و بتوانین بچووکترین خەمیان چاڕێشکەین. بەکی خۆمان دەزانین کەوارم کاتە بەدەم کوردانمانەوە بچین لە ئێران هەم لە عێراق. لە وتاری سەرجەم مامۆستایانی ئاینی شارەکەش داوا لە هاوڵاتیان کرا بە پێی پێویست بتوان ناوکاری پێشکەش بە زیان لێکەوتوانی زەمین لەرزەکەی باشوور و ڕۆژهەڵاتی کوردستان بکەن بۆ ئەوەی بتوانن بە بچووکترین شت خەمێکی گەورە ساڕێش بکەن. ئەوانش خوشکوبرای ئێمەن دیان قەوماوە، ئێمەش ڕۆژانێک بۆ لێمان قەوماوە چون بۆ ئێران ئەوان هاوکاریان کردی بەدەممانەوە هاتوون، ئەبێ ئێمەش بەدەم ئەوانەوە بڕۆین و بەڕاستی یعنی زۆر زۆر خەمێکی گەوری زۆرمان پێ ناخۆش بوو. وەڵە جەمورت پێت پێشەنگ بوو لە هەموو شتێکە حەزیان لە هاوکاری کردنە چونکە خۆمان زۆر زۆر منەمان ئاوارەی دی و منمان نەهامەتی دی و حەزەکەین هاوکاری هەموو کەسێ بکەین کە پێویستی پێمانە. بە پێی ئاماری لیژنی گەڕان و بەدوادا چوون بۆ خەملاندنی زیانە گیانی و مادیەکانی ئەو زەمین لەرزەی کە دوازیە مانگا باشوور و ڕۆژهەڵاتی کوردستانی گرتەوە لە سنووری پارێزگای هەڵەبجا ٥٦٠ بریندار تۆمار کراوە و حاڵەتی گیان لە دەستدان نەبووە. 645 خان و ڕوبەڕووی زیان و روخان بووەتەوە. 23 قوتابخانە زیانی بەرکەوتووە و 3 لەو قوتابخانانە خوێندنی تێدا ڕاگیراوە. لە ڕۆژهەڵاتی کوردستانیش زیانێکی زۆری مادی و گیانی بەدوای خۆیداهێناوە و هەڵەبجەییەکانیش دەیانەوێت لە ڕێگەی کۆکردنەوەی کەمپینی کۆمەک و هاوکاریەوە ئاوخەمی و ئاسۆزی بۆ ئەو ناوچانە دەرببڕێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.